بەڵێ لەگەڵتان بەردەوام ئەبین ئەمساڵ ماشەڵا کەشەکەی زۆر خۆشە بۆیە ئیتر ئەها هەر کە مەجالێکمان ئەبێ و بەتایبەت هەینی کە دێت یەکێک لەو کارانەی ڕێک خەیاڵمان ئەچێ بۆی ئەوەیە بچین بۆ سەیران بەڵام ئەوەی ئەچێ بۆ سەیران ئیتر بەدەر لەوەی هەندێک جار ئەڵێ ئەو دراوسێی کە لەگەڵمان بوو دەنگە دەنگیان زۆر بوو زبڵەکانیان هەروا بەجێ هێشتبوو هەندێک جار ئەڵێن بارانەکە سەیرانەکەی لێ تێکداین ئیشەڵا ئەو بارانی ڕەحمەتە هەرچەند هەر بەردەوامی لە هەبێ. ڕۆشتنەکەیەوە هاتم یانی ئەوە با بڵێم ئەوە یەکسەر چونکە یەکسەر ئێ. بۆی بینەرانمان هەر کە لە بەیانی بە ڕێ ئەکەویت و لە هاتنەوەکەی ئەم دووە بابەتە هاتنەوەکەی. پێڵێن ئەتەکێت بەخوا ڕۆشتنیش یانی من هەفتەیەکیان ڕۆشتنەکەی ها ڕووبەڕووی زۆر ئەوە بوومەوە قەرەباڵغ نییە. تۆ بڕوا بکە لەم تونێلەی پشتمانەوە بڕۆرە ئەو دیوە سەیار ئوتومبێل هەمووی بە ڕیز یەک وەستاون هەم هەموو خێزانە وەستاوە لە پڕ سەیارەیەکی بەرز یە کێشەی نییە بە گڵا بڕوا بە هەرچیا بڕوا ئەی یا بەلاتا ئیتر بەر فڕێیە گڵ فڕێیە یاخود ئەمە بەلێتە یاخود سایتی ئەو بەر سەیارەیەت یانی ئەگەر بەڕێوبەرایەتی هاتوچۆ خۆی پلانی هەبێ خۆی ئەچێ ڕێگەکە ئەگرێ بۆی ببێ بە دوو سایت سەیرەکەی سەیارە لەم دیوە لە تۆ دەرەچێ ئێ ئەویش لەو بەرەوەیە ئیزدیحامەکە دروست بوو یان پێکدادان دروست بوو وەڵای من جارێکیان وەستام بەڕاستی یانی سایتی خۆم ڕۆشتم سەیرەکەم بەرەو ڕووم یەت وەستام هەتا چووە ڕیزەکەی خۆی بەڕاستی تەنانەت هەندێک جار ئەبێ و هەر کەسێک ژنێک تێ جامەکەی بگەینیت. دایە بۆ شۆفێریە کرد وتی یاڕەبی خێرە بنووسێ وتم بۆ وتی بڕوا ئەکەی بە مەسافەی چەندێکە سەری لە من شێوانوە ئێ سەرت لێ شێت ڕێک وایە. بۆیە ئەمە من بەڕاستی حەزم کرد ئەمە باس بکەم ئەمە ڕێک پێی ئەڵێن ئەتەکێت ئەمە پێی ئەڵێن یانی ڕێزگرتنی ئەوەی کە تۆ چی بۆ خۆشی ناچی خەڵک بێزار کەی ئیتر ئینجا دوایی بڕۆ بۆ سەیران و بچۆ بۆ تەجیلیان و بچۆ بۆی کە خەڵک ئیزعاج کەیت و شتی زۆر زۆری تیایە بێجگە وایە لە خۆشی. خۆی ئەسڵەن سەرکۆ ئەمە بەڵێ. هەندێک لە خاڵەکانە کە بە داخەوە هەندێک جار وا ئەکات تۆزێک چێژ لە سەیرانەکە وەرنەگری یان ئەڵێی ئەمەنە هیلاک بووم ئەو چێژەشی کە بردم لە بیرم چووە بەڵام هەندێک دیوی جوانیشی هەیە بۆ نمونە هەندێک جار هەیە دراوسێیەکی زۆر خۆشمەشرەبت هەیە ئەبینیت بۆ نمونە لەگەڵتا دەست دەکا بە قسەکردن هەندێک جار تێکەڵ ئەبن ئاشنایەتی دروست ئەبێ هەندێک جار خواردنەکان بۆ نمونە برژاوێکە دووشیش ئەنێرێ بۆ تۆ خوێتان لە بیرە چێ لێیانی وەرەگرن واتە ئەوەی کە ئەگەر لە سەیرانیش بووین دراوسێیەکی باش بین و هەروەها بۆ نموونە ئەو ناوچەیە کە بۆی ئەچین تێکی نەیەن بەداخەوە لەم فەترەی پێشوە بینیمان درەخت سوتێنرا لە یەکێک لە شوێنە جوانەکانی خۆمان و هەموو ئەمانە وامان لێکات ئەو ئەتەکێتی سەیرانە زیاتر لێی قوڵ بینەوە هەر بۆیە بەڕێز جوتیار فەتاح کۆمەڵناس لە ڕانیەوە لەگەڵمانە. کاک جوتیار سڵاوت لێبێ بەیانیت باش جا ئەو ناوچە و ئەو دەڤەرەی ئێوە ڕێک خوا ئەمساڵ دایناوە بۆوەی کە بێیت بۆ سەیران ژمارەیەکی زۆر بە تایبەت هەیرنیان سەیرانکاریش دێت بۆ ئەو ناوچانە لانێ هەندێک دیمەن بۆ خۆت ببینی حەزکەی زیاتر تۆ وەکو کەسێکی کۆمەڵناس لێی ورد بیتەوە هەندێک خاڵ لانێ لە دڵ ئەوانەوە دەڕاتکێشابێت جا پێمان بڵێ ئەوەی کە بینیوتە حەزەکەی ئێستا چۆن باسی بکەیت. سڵاو لێبێ کاک جوتیار. سڵاو ڕێز بەیانیتان باش کاک باشتر سەرکۆ بۆ سارخان بەڕێزت. هیوادارم هەمیشە زۆر تەندروست سپاس. باش بن و تەواوی کوردسات بە شانازیەوە جارێکی تر لەو دەزگا جوانە قساکەین هیوادارین قسەکانمان جێی سوود و گرنگی بێ بۆ هەموو لایەک هەر بەڕاستەکەی دەمەوێت لەو قسەی کاک سەرکۆ دەست پێ بکەم کە ئاماژەی بە بابەتێکی زۆر جوان دا ئەوەی کە جاری وایە تۆ لە سایدی خۆت ئەڕۆی هیچ کێشە و گرفتێکت دروست نەکردووە بەڵام قەرەباڵغیەکە وا دێتە پێش یا سەیارەیەک ڕێک ڕووبەڕووی تۆ دێ چەند گرنگە چۆن مامەڵەی لەگەڵ بکەی ئەو مامەڵەی کاک سەرکۆ باسی کرد بەڕاستی یەکێکە لەو خاڵە گرنگانەی کە جۆرێکە لە هۆشیاری لای تاک لای شوفێر بۆچی مادام من کێشەم دروست نەکردووە تۆ بۆ کێشە بۆ من دروست دەکەی ئەو خاڵێکی گرنگە یانی بیوەستێنین بەڵام لە سارخان مەسەلەی سوپاس بۆ خوای گەورە ئەمساڵ بارانێکی باش بەهارێکی زۆر جوان لە هەموو کوردستان بەڕاستی کوردستان یانی وەک هەمیشە جوانە بەڵام ئەمساڵ بەرگێکی جوانتری پۆشیوە ئەوەش بۆتە جێی خۆشحاڵی تەواوی ناوچەکە و بە تایبەتی دانیشتوانی هەرێمی کوردستان و خوارووی عێراق و ناوەڕاستیش کە سەردانیکەرێکی زۆر ڕوو لە هەرێمی کوردستان بە تایبەتی دەڤەری ڕاپەڕین دەکا، ئەمەش جێی خۆشحاڵیە. هەڵبەتە بەڕاستی ئەمساڵ دەتوانین بڵێین لە پاڵ هەموو ئەو قەیرانانەی کە بەسەر کۆمەڵگەی کوردی وەکو جەنگی وڵاتان، وەکو قەیرانە ئابووری و سیاسیەکان، بەڵام بەهارەکە پێچ جۆرێک لە جۆرەکان کە دیارییەکی گەورەی خوای گەورەیە، بەخششێکی میهرەبانیانە بوو لەگەڵ. دانیشتوانی هەرێمی کوردستان و ناوچەکە بەراستی دڵخۆشی کردین هەم ئێمە وەکو لایەنە کۆمەڵایەتیەکە لەبەرئەوەی وەکو باسم کرد خەڵک کەوتۆتە ناو کۆمەڵێک قەیران ئەم سروشتە جوانە ئەم دیمەنە زۆر جوان و ڕازاوانە ئەڵێی بە دەست کێشراون بەڕاستی ئەمساڵ هەمیشە هەر وا بووە بەڵام ئەمساڵ هەستەکەی زیاتر ڕەنجی پێدراوە لەبەرئەوەی بارانی زیاتر باریوە جەوێکی یا کەشێکی کۆمەڵایەتی دەروونی باش بۆ خەڵکەکە هاتۆتە پێش هەستەکەی کەمتر بڵێین focus ی لەسەر قەیران و لەسەر کێشە کۆمەڵایەتی و سیاسی و ئابوورییەکانە زیاتر ناو سۆشیال میدیای کوردی بە تایبەتی دەڤەری ڕاپەڕین یانی کێبڕکێیەک دروست بووە لەسەر ئەوەی کام ناوچەی گەشتیاری ئەمساڵ جوانتر خۆی نوێنێ یانی جاران ئەگەر دوو سێ ناوچە هەبوایە یانی شوێن هەبوایە کە زۆر شوێنی بایەخی زیاتری پێدرابا لە سۆشیال میدیا بەڵام ئەمساڵ ئەبینین زۆرینەی شوێنەکان باوەڕکە شوێنی وا هەیە ڕەنگە لە ماوەی 20 ساڵی ڕابردوو 20 کەس وەکو سەردان وەکو سەیران نەچووبێ بۆ لای بەڵام ئەمساڵ بەر ناکەوێ ئەمە بەڕاستی جێی دڵخۆشیە چونکە وەکو باسم کرد لایەنە دەروونی لایەنە کۆمەڵایەتیەکەی خەڵک ئارامییەکی باشتر داویەتی بەو خەڵکانەی کە سەردانی ناوچەکان دەکەن. باشە زۆر جار ئێمە باسی ئەوە ئەکەین هەمووی بۆ خۆشی خۆمانە و بۆوەی کە بتوانین ئاسوودە بین تیایا کاک جوتیار زۆر شتە بینین من بەڕاستی ئەمشەو دیمەنێکم بینی لە تۆڕە کۆمەڵایەتیەکان قەیناکە ئەچین بۆ گەشت ئەچین بۆ خۆشی دەربڕین بەڵام هەندێ شتی نەشیاوە بینی بەڕاستی دڵت ژانەکا یانی هەندێ گەنجم بینی لەناو دەشتاییەکا سەوزایی بوو یەکێک لەو ئاژەڵانەی وەک گوێدرێژێک بە هەر هەموویان ئازاریان نایە و تەسویریشان کردبوو بە شانازیشەوە لە تۆڕە کۆمەڵایەتیەکان بڵاویان کردبۆوە ئێمە چەند گرنگە کە ئەچین بۆ گەشتەکان چەنە ڕێزی سروشتەکە بگرین و پاک و خاوێن ڕایگرین ئەمەنە ڕێزی ئەو ئاژەڵە و ئەو بەشانەی تری سروشت بگرین کە ئەچین بۆ ئەوێ یان کۆمەڵێک دیاردە ئەبینین با ئێمە ئەگەر ئەو کەسانە گەنجیشن پێی نازانن با ئێمە ببینە کەسێک هۆشیاریان پێ بەین بۆ ئازاریەیت یاخۆ هەندێکیان وتیان خوشک و براک عەرەبەکانمانن لە خواروی عێراقەوە هاتوون تەجیلەکەی داگیرسانووە هەر عایلە ناتوانێت سەمەتیش لە دوور نزیکیشەوە دابنیشێ چۆن بتوانین ئێمە هۆشیاری بین کە ئەم سروشتە بۆ هەموومانە ئەم سروشتە بەس بۆ تۆ نییە یاری پێ بکەی ئەم سروشتە بەس بۆ تۆ نییە بە شێوازێکی نەشیاو مامەڵەی لەگەڵاکەی یاخود یاریکردن بە ئاژەڵەکان و ئازاردانیان و بەدار لێیانیان ئایا ئەمە ئەمە چی ناوە نەی تۆ؟ هەڵبەتە ژینگەی سروشتی یەکێکە لەو کاریگەریانەی یەکێکە لەو بابەتانەی کە کاریگەریی گەورەی لەسەر مرۆڤ هەیە، ژینگە سروشتیەکە جا چ وەکو بڵێین ژینگەی کۆمەڵایەتیمان هەیە، ژینگەی سیاسی ئابووریمان هەیە، ژینگەی سروشتی کاریگەریی گەورەی هەیە لەسەر کەسایەتی، لەسەر دەروونی تاک، لەسەر ڕەوشی کۆمەڵایەتی خێزان بە گشتی. بەداخەوە هەندێک لەو سەردانیکەرانە یان لەو کەسانەی کە بە ناوی سەیران و گەشت دێنە دەرەوە، بەشێکیان هەڵبەتە ئەوانەی کە بەڕاستی کەمترین جار ئەو دیمەنە جوان و سروشتە شۆکهێنەرەی بینیوە، وەکو ڕاچڵەکینێک، وەکو شۆکێکی کۆمەڵایەتی سەیری بابەتەکە دەکات. پێی یانی هەندێک باندە بەتایبەتی لە ئەوانەی کە لە خوارووی عێراقەوە دێن ڤیدیۆکانیان دەبینین جار وایە ڤیدیۆم بینیوە کابرا حەپەساوە بە دیار ئەو دیمەنە سروشتانەوە بەڕاستی وەکو شۆکێک بەڵام چەند گرنگە ئێمە هەر بۆ خۆمان وەکو جوتیار جاری وایە ڕۆین بۆ شوێنێک چەند خۆشە ئەو شوێنەی کە ئەچی بۆی پاک ڕاگیرابێ جوان دان ئەنی خاوێن بێ پاک بێ هیچ شتێکی لێ نەبێ ئەی کەوایە چەند دڵت پێی خۆشە کە پاکە ئەی کەوایە ئەو کەسەی کە دوای تۆ دێ ئەویش هەمان هەستی هەیە بۆ پیسی بکەم بەڕاستی ئەمە پرسیارە بۆ ئەو خاشاکەی لە دوای خۆم بەکارمێنا بۆ لەوێ بەجێی بێڵم پرسیارەکە ئەوەیە ئایا لە ناهۆشیاری منەوەیە یان لە هەندێک جار بەڕاستی بەداخەوە دێڵێم بەشێکی زۆری لە ناهۆشیاریەوەیە بەشێکیش کەمیشی هەیە بە تێڕوانینێکی نەتەوەپەرستیانە یا تێڕوانینێکی ناوچەگەریانە ئەم بابەتە هەردووکیان مەترسیدارن یانی هیوادارم کە ئێمە لەو دوو حاڵەتە دوور کەوینەوە جارێک برادەرێک پرسیاری کرد وتی خۆشترین شت یا خۆشترین ڕۆژ بەلای تۆ چیە وتم چوونە سەیران وتی ئەی ناخۆشترین وتم هاتنەوە لە سەیران وتی ئەمە مەتەڵە چۆن وتم بەیانیان کە ئەڕۆی هەمووی جوان خۆی ڕێکخستووە هەموو بابەتێک ئامادە هەموو جوان بە جوانی کە ئەڕۆین لەوێ جەوێکی خۆش دروست دەکەی تا دوای عەسر دوای عەسر ئێوارەکەی کە ئەتەوێ بگەڕێوە هەستەکەی قەرەباڵغییەکی زۆر و فەوزایە هەمووی بە پەلەیە بۆ گەڕانەوە یانی بەڕاستیەکەی من لەوە تێناگەم ئێمە ئەڕۆینە دەرەوە بۆی کە کەشێکی جیاواز لەوەی کە لە ناو شار لە ناو ماڵ دروستمان کردووە یان بەردەوامی هەیە ئەو ڕۆتینە بەردەوامی کە بەردەوامی پێدەدەین ئەچینە دەرەوە بۆی گۆڕانکاری بەسەردا بێ کابرایەک دانیشتووە دیجەیەکی داناوە باوەڕکە ئەڵێی لە حەفلەی بوو گواستنەوەیە یانی یەک دەنگێکی بەرزی خستۆتە سەری ئەمە نازانم بۆ ئەتۆ بۆ هاتووی بۆی کە ئارامی دەروونی، ئارامی کۆمەڵایەتی بەدەست بێنی یا هاتووی بۆی کە خەڵکی کە بێزار کەی و خۆت لە چێژی ئەم دیمەنە جوان و سروشتە ڕازاوەیە. تێک بدەی؟ بەراستی ئەمانە هەندێک پرسیارن پێویستە هاوڵاتی بەر لەوەی بڕواتە بۆ شوێنێکی گشتی کە ناوچەی گەشتوگوزاریە یا شوێنێکی جیاوازە شاخێکە هەر شوێنێکی جوانی ئەم وڵاتە بێ پرسیار لە خۆی بکا من بۆچی دەچم ئایا بەس تەنها بۆ ئەچم دوو سێ فۆتۆ بگرم و لە سۆشیال میدیا بڵاوی بکەمەوە وەکو ئەوەی کە هاوڕێکانم و خزمە نزیکەکانم دەیکەم نا ئەگەر بۆ ئەوەیە مەچوو بەڕاستی چونکە زۆر جاری وایە لە هاتنەوە لە پەلە پەلیان کارەسات ڕووداوی هاتوچۆی لێ دەکەوێتەوە بەداخەوە دەیبینین ئەم ماوەیە چەند کەسێک بوونەتە قوربانی بۆی ئەوەی کە پەلە پەلیانە لە گەڕانەوەیان بۆ ماڵەوە ئێ باشە ئاریکو باسم کرد یانی ئەو پەلە پەلیە لە چی تۆ کاتێکت داناوە ئەڕۆی بۆ سەیران کاتی هاتنەوەشت دیاری بکە مەرج نیە هەموومان لە یەک کاتدا بێینەوە یانی ئێواران کە کاتی بانگدانی ئێوارانە هەمووی بەیەکەوە ئیتر بە دوو سایدی ڕۆشتن بە چوار ساید باوەڕکە جاری وایە بە شەش ساید دێ و جادەکان هەڵی ناگرن یانی ئەو قەرەباڵغیە ئەبێتە گرفت لە ڕووی ڕووداوی هاتوچۆ لە ڕووی دەروونیەوە ئەو هەموو هۆڕن لێدا دەستی ناوەتە سۆڕ تەسجیلەکەی ئاخر دەنگ بەرز کردۆتەوە ئەمە کاریگەریەکی دەروونی لەسەر تاک دروست دەکا بۆی کە ئێوارەکەی دێتەوە یانی باشترین بەڵگەش بۆ ئەو قسانە ئەوەیە کە هەرەگاتە ماڵەوە یانی بە پەلێ بۆی هەر خۆی جلەکانی بگۆڕێ و یەکسەر خەوی لێ ئەکەوێ بۆ لەبەری ئەوەندە هیلاک بووین لە هاتنەوە ئەوەندە بێ تاقەت بووین ئەوەندە هۆڕن و دەنگی بەرز و ژاوەژاو و دیمەنی ئینجا هەندێک شتی کەش یەکێک تر لە حاڵەتە ئەوانەی کە ناباوە نەشازە بە کۆمەڵگای ئێمە تایبەتی هەندێک لەبەرکردنی جلوبەرگ ئێمە لەگەڵ ئازادی تاکداین بەڵام شێوازی پۆشینی جلوبەرگ، شێوازی ئەو هەڵپەڕکێ، دەنگ بەرزکردن، هۆڕن لێدان، یانی کۆمەڵگەی ئێمە هەندێک شت هەیە خۆی تۆماتیکن، ئێمە قسەمان لەسەرەوە نییە شتەکە باشە یا خراپە، بەڵام هەر کۆمەڵێک کۆمەڵگە کۆمەڵێک داب و بەهای تایبەت بە خۆی هەیە، کۆمەڵگەی ئێمەش بە هەمان شێوە، یانی هەندێک شت هەیە نابێ بە ڕاستیەکەی کاتێک کە برایەک، خوشکێک، کەسێکمان لە جنوب، لە باکوری لە باشووری عێراقەوە دێت، پێویستە ڕەچاوی تایبەتمەندی و داب و نەریت و بەها کۆمەڵایەتییەکانی کۆمەڵگەی کوردی بگرێت بزانێ ئەم کۆمەڵگایە ئەم خەڵکەیە بە چی یانی ئێمە چەند جارێک ڤیدیۆیان ئەبینین خەڵکێک ئەڕواتەوە یەک دنیا جار سوپاسی خەڵکی هەرێمی کوردستان ئەکا زۆر ڕێزیان لێگرتین زۆر وابوون زۆر باش بوون کە ئەگەڕێەوە سیرەکەی خۆی پیاوێک بۆ ژنێک بۆ جوان مامەڵی کردو کۆمەڵگەی کوردی جوان خوێندۆتەوە بە پێچوانەکەشی ڕاستە ئەوانەی کە گلەییان هەیە دێن و ئەگەڕێنەوە بۆ لەبەرئەوەی نەیانتوانیوە خۆیان لەگەڵ داب و نەریت و بەها کۆمەڵایەتیەکانی ئەو ناوچەیە ڕێک بخەن کە ئانەوێ گەشتی بۆ بکەن یانی ڤیدیۆمان بینیوە ئەیان بینی وەکو ئەوەی کە جەنابت باست کرد کاک سەرکۆ ئازاردانی ئەو ئاژەڵە ئەو ئاژەڵانەی جا چ ماڵی بن چ هەر خۆیان کێوی بن ئازاریان ئەدەن و ڤیدیۆیان ئەکەن ئێ خەڵ کۆمەڵگەی کوردی نامۆیە بەو بابەتە قبوڵی ناکا کە قبوڵی ناکا دوای هەم گەشتەکە لە خۆی تێکەچێ هەمیش لە لە کوردەکە ناخۆشە بێ جارا جاری وایە هەر تەنها عەرەبەکان نین کوردەکانیش مانوان ئەو کوردانەی کە کەم ئەو بابەتانەیان بینیوە یا کەم گەشتەکەن دێنە دەرەوەش عەلەساس خۆیان نمایشەکەن بەڕاستی نمایش کردن ئەوە نیە کە تۆ بچی دارێک بسوتێنی خۆ نمایش کردن ئەوە نیە تۆ بڕۆی ئاژەڵێک ئەزیەت بدەی خۆ نمایش کردن ئەوەیە ڕێز لە خەڵک بگری خۆ نمایش کردن ئەو جوانیە کە سەحەر خان باسیەکا کە ڕۆشتیە دەرەوە چێژ لە سروشتەکە وەربگری پەیوەندی کۆمەڵایەتی تازە دروستکەی لەگەڵ ئەو کەسانەی ئەو خێزانانەی کە لە تەنیشتەوە دانیشتوون بە ڕێزەوە مامەڵە بکەی، پێویستییەکیان هەیە هاوکاریان بی، نەک ئەوەی کە تۆ هەرچی بەدەستەوە بوو فڕێی دەی و لەگەڵ ڕێزم بۆ بینەرەکانمان کە دڵنیام زۆرینەمان پێچەوانەی ئەم دیاردەیە مامەڵە دەکەین ئەویش ئەوەیە کە شت فڕێ بدەین یان دەنگی بەرز بەکار بێنین یان یانی جۆرێک قسە بکەین کە دراوسێکانمان ئەوانەی کە لە تەنیشت ئێمەوە دانیشتوون نیگەرانیان بکەین ئەزانی چەند خۆشە ئێوارە کە ڕۆشتەوە ئەوەی لە تەنیشتت دانیشتووە بڵێ زۆر زۆر سوپاس خۆشحاڵ بووم ئەمڕۆ لە تەنیشت جەنابت بووم ئەی ئەوەی کە بە پەلە پەلە ئەڕوال بە بەردەمتدا سەیارەکەی خێرا لێخوڕێ ئەمە نیشانەیە بۆی کە ئێمە نەمانتوانی بە باشی مامەڵە لەگەڵ ئەو خەڵکانە بکەین کە لە دەوروبەری ئێمە دانیشتوون بەڕاستی گرنگە وەکو باسم کرد پێش ئەوەی بڕۆین یانی کۆمەڵێک پرسیار لە خۆمان بکەین، کۆمەڵێک ئامانج دیاری بکەین، کۆمەڵێک یانی دانیشتنێک یان هەموومان ئێستا زۆربەی خێزانەکان گروپ چاتێکیان هەیە لە گروپەکە قەیچەکە یانی ئەتۆ ڕۆژی 50 نامە ئەنێری هەمووی شتی ڕیل ئەنێری شتە نێری بۆ یەکتری جارێکیش بڵێ کە ڕۆشتنە دەرەوە دار مەشکێنە ئاژەڵ ئەزیەت مەدە شت فڕێ مەدە یانی ڕۆژی جارێک وا بڵێ ساڵیەکا 365 جار یان ئەو کەسە تۆماتیچەن وا پەروەردە ئەبێ وا فێرە بێ کە ئەم هەڵەیە دووبارە نەکاتەوە. باشە جا کاک جوتیار ئەمە یەک خاڵی ترمان هەیە بەجێهێشتنی ئەو شوێنەی کە لەوێ سەیرانمان کردووە جاری وا هەیە ئەچین شوێنەکە کە بەدوایا ئەگەڕین بڕوا ئەکەی گوڵەبەڕۆژەی توێکڵی گوڵەبەڕۆژەی هەفتەی ڕابردووی تیا ماوەتەوە برژاویان خواردووە نۆشی گیانیان بێ ئێسقانەکانیان لەوێ داناوە تویانە ئاژەڵی بێلانە دێ ئەیخوات بەڵام زۆر دیمەنێکی ناشرینی تیا بەجێهێشتراوە ئەم باوەڕەشمان هەیە ئەڵێین ئەمانە هەندێک لەو خۆڵ و خاشاکانەن خۆیان شی ئەبنەوە ئەچنە ناو سروشت پلاستیک نیە گرفت بۆ سروشت بەجێ بهێڵە یان هەندێک کەس هەیە ئەهلی خواردنەوەن ئەو شوشەی. خواردنەوەکان ئەبینین کە خواردنەوە ئێستا غازیەکان بێت کحولیەکان بێ هەرچێک بێ ئەیشکێنن بەداخەوە یان لێیان ئەشکێ کە ئەوە کە هیچ لایەنێکی ئەسڵەن ئەبێ بە زەڕەبین وە هەندێک ناوچە ئەبێتە هۆی ئاگر کەوتنەوە هەر ئەسڵەن لانەیە دواتر گرفت بۆ ئەو ئاژەڵانە دروست کا کە بەویا تێپەڕن جا بەڕێزت پێمان بڵێ لە ڕووی ئا ئەم بەجێهێشتنی شوێنی مانەوەمان ئەگەر هەر یەک لە من و سەرکۆ تا ڕادەیەک باسمان کرد یان ئێستا کە من وتم و بینەرانیشمان هەندێک خاڵیان لەوانەیە لە بیر بکەوێتەوە، بەڵام بەڕێزت ئەگەر پێمان بڵێیت بە پێی ئەو تێڕوانینە قووڵترەکەی خۆت. زۆر سوپاس. ڕۆژێکیان لە سەیران بووین، منداڵێکمان بڵێن قاچی بەر شووشە کەوت و ئیتر هەندێکمان تووڕە و نیگەران بووین بۆ وایان کردووە، بۆیان کردووە، وتم باشترین وەڵام بۆ ئەوانەی کە ئەو شووشە و شکاویانەیان بەجێهێشتووە ئێمە دوای خۆمان بە پاکی بەجێی بێڵین، ئەو شتانە کۆکەینەوە بیبەینەوە شوێنێک کە شارەوانی دیاری کردووە یان ئەو کۆمپانیانەی کە ئەلی پاککردنەوەن دیاریان کردووە لەوێ داینێی و دوایی هەڵی بگرنەوە. ئەوە یەک. دووەم، یەک خاڵی کە هەیە زۆر گرنگە بەڕاستی هەندێک لە سەردانی ئەوانەی کە ئەڕۆن بۆ سەیران و گەشت و گەز ئەساس خۆیان زۆر ڕەنگە لە دڵسۆزیان بێ شتەکان کۆکەنەوە ئەیسووتێنن. یانی جا زۆربەی پلاستیک و نایلۆن و ئەو شتانەیە. خۆی ئەمەش جۆرێکە لە بە جۆرێک لە جۆرەکان پیسکردن و تێکدانی ژینگەیە. لەبەر چی؟ لەبەرئەوەی خۆ پاشماوەی ئەو پلاستیکە لەوێ بە ڕەشی بە ناشرینی بەجێ مێنێتەوە ڕەنگە بۆ چەند ساڵێک شوێنی ئاگرەکە ئەسڵەن نە گیا نە نەمامی لێ نەڕوێتەوە ئەوەش بۆ جۆرێک لە جۆرەکانی دیکە پیسکردن و زیان گەیاندنە بە ژینگە. ئەمە دوو. یەکێکی تر لەو بابەتانە بەڕاستیەکەی کە گرنگە ئەوەیە کە منداڵەکانمان کە ئەڕۆینە دەرەوە هەوڵ دەین زیاتر ئەو شتانەیان بدەینێ کە ناشکێن وەکو جەنابیشت باست کرد یانی ئێستا سوپاس بۆ خوا کۆمەڵێک شت هەیە بڵێن ناشکێ بە تایبەتی ئەوانەی کە لە پاشماوەی سروشتی دروست دەکرێن ئەو بەکارهێنەرە پێیان دەگوترێ پەرداخ و قاپی سەفەری ینی بە هەیە کارتۆن لە کارتۆن دروست دەکرێ ئەتوانرێ نەشکێ یان ئەگەر فڕێشی دا هەڵی گریەوە وای پەروەردەکەین منداڵەکانمان وا ڕابێنین کاتێک کە شتێک لە دەستێک کەوێتەوە خوار هەڵی گرێتەوە بیخاتەوە شوێنی یانی چی تێدا ئەگەر ئەڕۆین بۆ سەیران دوو زەرفی گەورەمان پێ بێ و شتەکانی بخەینە ناوی یانی خۆ زیانمان پێ ناگا خاوێن هەر بۆ خۆت وەکو بیرکردنەوەی مرۆڤ یانی پێمان دەڵێ کە تۆ دەڕۆیە دەرەوە بۆ چێژوەرگرتنە، بۆ تێکدانی ئەو ڕۆتینە بەردەوامەیە کە بەردەوام هەموو ڕۆژێ لە لە مەتبەغی، لە ماڵی، لە دوکانی، لە بازاڕی، یانی ئەو ژیانە بەردەوامە، چونە دەرەوە قەتعێکە لە بەینی ئەو ڕۆتینە و ژیانێکی باشتر. بۆ چی یانی بەڕاستی بۆچی ئێمە خراپی بکەین؟ یانی ئێمە زۆرینە موسوڵمانین، خۆ ئەوانەی کە لەوێ ئەو ژینگەیە خراپەکەن زۆرینەی زۆری موسوڵمان و ئەهلی نوێژ و دینی پیرۆزی ئیسلامە. چەندین ئایەت و فەرموودەی پێغەمبەر صلی اللە علیە وسلم هەیە کە دژی پیسکردن و خراپکردنی ژینگەیە، دژی کوشتنی یانی ئاژەڵە، کاتێک کە ئاژەڵێک ئەکوژی، مارمێلک هەر شتێکە یانی زیندەوەرێک ئەکوژی، ئاگادار بە تۆ سەرقاڵی تێکدانی هاوسەنگی سروشتی لەناو ئەو ژینگە گەورەیەی کە خوای گەورە بە مرۆڤی بەخشیوە. هەر یەکێک لەو ئاژەڵانە زیانی پێبگات زیان بە ئاژەڵێکی دیکە یانی لە ڕەنگە ببێتە هۆی ئەوەی کە بەشێک لە سروشت کێشەی بۆ دروست بێ یانی جاری وایە کابرایەک شوشەیەکی پێ فڕێ دا ئەڵێ بۆ زاڵە خۆ بۆ شوشەی من هیچ نابێ با ڕەنگە ئاژەڵێک بەهۆیەوە ئەزیەتی پێ بگا ڕەنگە منداڵێک لە دوای تۆ ڕەنگە مرۆڤێکی کامڵ قاچی ئاگای لێ نەبێ کێشەی کاتا یەک جار یەک پەرداخێکی شوشە یان یەک پلاستیکێک فڕێ دەین کاریگەریەکی گەورە لە دوای خۆی بەجێ دێڵێ چەند جوانە یانی یەکێک لە جوانیەکانی هەرێمی کوردستان ئەوەیە کە ئەڕۆیە دەرەوە ژینگەکەی خاوێنە. یانی بەداخەوە بۆ دەبێ من هەموو جارێ ئەوە بڵێم دوو شت زیانی زۆر گەورەی لە مرۆڤایەتیدا یەکەمیان هەموو جارێک وتومە جادە کە جادە ئەڕوا بۆ شوێنێک ئێستا بڕۆ ئەو شاخانەی کە جادە و ڕێگاوبانیان بۆ ناڕوا سەیرەکەی سروشتێکی جوان هادئ بۆچی لەبەر ئەو خەڵکانەی کە ئەڕۆن بۆ ئەوێ خەڵکی دەڤەرەکەن خەڵکی مەنتیقەکەن خۆشیانەوێ لەبەرئەوەی کە مەنتیقە شاخەکەیان خۆشەوێ پیسی ناکەن بەڵام هاوڵاتیەک کە ڕەنگە بڵێ وەڵا جا خۆ من بە دە ساڵی کەش نایەمەوە بۆ ئیدارەی ڕاپەڕین ناڕۆمەوە بۆ یەکێک لە گوندەکانی دەوروبەری قەڵادزێ و ڕانیە ئێ بۆ من میم نییە بەڵام چەند گرنگە ئەو خۆشەویستیەمان لەبەر ئەوە بێ لەبەر ئەوە نا کە ڕانیەیە کە قەڵادزێ کە سلێمانیە لەبەر ئەوە بێ کە خەڵکی تر ئەم ژینگەی هەموومانە بەیەکەوە دەبێ هەمووشمان بەیەکەوە هاوکار بین لە پاراستنی. بەڵێ دەسەکانت خۆش بێ کاک جوتیار سپاس بۆ تۆ سپاس بۆ ڕێنمایەکانت بە هیوای ئەوەی کە ئەمە ئەرکی هەر هەموومانە ئەرکی کەس نییە لە لە پەرداخێکی پلاستیک فڕێدانەوە هەتا شتومەکێکی گەورە هەمووی بەجێهێشتنی ئەو پاشماوەیە کە تۆ بە. بە نابەرپرسیانە مامەڵەی لەگەڵا کەی. هیوادارین کە هەموومان ئەم هۆشیاریەمان هەبێ و توانین بە باشی مامەڵەی لەگەڵ کەین. دووبارە سوپاس بۆ تۆ کە لەگەڵمانا بووی بە شێوەیەکی ڕاستەوخۆ لە ڕانیەی خۆشەویستەوە. ئەمڕۆش هاتینە کۆتای پرۆگرامەکەمان بەڵێ. بە هیوای ئەوەی کە ژینگەکەمان خۆش بوێت هەموومان هاوڕێی ژینگە بین ئەوە خوای گەورە لێی بەزیا بێت پێی ئاشنا بووینەوە بەو ژینگەی کە چاوەڕێمان ئەکرد دەبا خاوێن ڕای بگرین ئەم هەفتەیە من چووم هەفتەی داهاتوو خزمێک مەچێ هاوڕێیەک مەچێ کەسێک مەچێ ئەمە بۆ هەموومانە هیوادارین ڕەچاوی ئەم خاڵانە بکەین کە زۆر گرنگە هیوای تەندروستیەکی باش ڕۆژێکی پڕ خۆشیتان هەبێ و خواتان لەگەڵ. بە خواتان ئەسپێرین خواتان لەگەڵ.